لە هۆڵی کۆمەڵەی هونەرە جوانەکانی سلێمانی شانۆیی هاواری ژنێک نمایشکرا. دەرهێنەری شانۆگەرێکەش دەڵێت ناوەڕۆکی شانۆکە باس لە چیرۆکی ژنێکی خەڵکی شنگال دەکات کە دەکەوێتە دەست چەکدارانی داعش. هاوکارمان زیاد هەورامی راپۆرتێکی لەمبارەیەوە بۆ ئامادە کردوین. شانۆی هاواری ژنێک لە نووسینی برای بەڕێزم بەڕێزمەجید بوو. زیاتر بیرۆکە شانۆیەکەمان باسی معاناتی ئەو ژنەیە کرد کە ماوەیەکی زۆر لە لای داعش بووە. داعش گرتوێتی کۆمەڵێ ئەو سیفاتانەی کە داعشی کابرانبەر بە هەموو ئافرەتێ کۆمەڵە شتی لەسەر ئافرەتە کردووە. وای لێ کردو کۆمەڵی معانات وای لە مافرەتە کردووە کە تر بەڕاستی زۆر ئازاری چەشتووە. هەل لە ڕێئەوە کە لەگەڵ لەژێر دەستی داعش دەریان نێناوە و ڕزگاریان کردووە. بەڵام بەداخەوە لە دوایەوەی کە لە دەستی داعش ڕزگارە کرێویێتەوە کۆمەڵگاش بە عینن شت بە عینن شێواز پێشوازی لێیەکە بە شێوازێکی خراپ هۆکێ ئەوەیە کە ئەم ژنە لە ڕێی داعشەکانەوە مناڵێکی لە سکایە کە ئەمە لە لای ئێمە قبول نییە. زیاتر نابێ ئافرەت بەو شێوازە بێ بۆیە لە کە سوکاری دابڕێ کە سوکاری نایگرێتە خۆی خەڵک نایگرێتە خۆر خۆشەویستەکەی نایگرێتە خۆی. پێم وتنەوە ئێمە کۆمەڵە ژنێکمان هەن هێشتا قوربانین. بەردەوام بیرمانە چینەوە ئەگەر ئێمە بیریان نەخینەوە. لە ڕێگەی ئەم پەیامەوە کە بیرمان بێ ژنێکی شنگالی چۆنە ژیت، چۆن بیرەکاتەوە، چۆن هەناسایەت، لەگەڵ ئەوانەیە پەیامی ژنی کوردی خۆشمانمان پێگەیان. پێویستەکایمە بۆ ساتێکیش بێ بگەڕینەوە لایەن. من لێرە 45 دەقەر بوومە ژنێکی شنگالی ئەو هەموو نەهامەتیە بوو. ئەی ئەگەر ڕۆژانە 24 سەعاتەکە لەگەڵ ئەو بژی چی لێ بەسەریە؟ ئەو ڕۆژانە هەست بەماکات، بەم سوکایەتی ئاکات. تا ئێستا ئێمە پیاوێکمان نەبینی یەکێ لەو کچانە بخوازێتەوە بیکاتەوە بە هاوسەری خۆیان. چکاتی ئەمە بوو کەواتە دەستخۆشیان یەکەین ئەکییت کۆمەلگامان سەلامەتە بێ. بەڵام هێشتا ئەمە ڕووی نیاوە کەواتە هێشتا هەموومان خەتەری چ بیری پیا و چ بوونی ژن. قانونی چی گەمژە ئێو کاتەی هەرشەوی یەکێک لای دایکت بوو قانون لەکوێ بوو؟ قانونیش